تەبعەن ئەمڕۆ لیژنەیەکی ئەمنی دیگەل مفەوضیەی بەغدا سەردانی هەرێمی کوردستان کرد. کۆبوونەوەیەک ئێستا ئەنجامدا بە حزوری جەنابی وەزیری ناوخۆ. ئێوە دەزانن ئێمە وەکو هەرێمی کوردستان مەشمول نین لە انتخاباتی مەجالسی محافظات شێوەیەکی گشتی، بەڵام ئێوە دەزانن مووسڵ، کەرکک، دیالە بۆمان زۆر گرنگە. هەروەها انتخابا ئەو پەنابەرانی لە مخەیەم لە شارەکانی هەرێمی کوردستان لە ڕۆژی 16ی ئەم مانگە دەنگی لەگەڵ دەنگەکانی تایبەت لە هەموو مخەیەم و لە هەموو شارەکانی کوردستان دەنگیان دەدەن. ئێمە اتفاقێکی زۆرمان باش کرد لەگەڵ ئەم لژنە لە ناحیەی ئەمنی، چۆن دەتوانین لە ئەو بنکەکانی لە مادەی 140دا ئەوە قواتی مشتەرەک لەگەڵ محافظاتی مووسڵ و کەرکک و دیالە لەگەڵ قواتی ئێمە مدیر شرطەی دهۆک و هەولێر و سلێمانیا، ئەوە شێوەیەکی زۆر ڕێک و پێک، بەرنامەیەکی زۆر ڕێک و پێکداوە بۆ پاراستنی بنکەکانی ئەم بنکانی انتخابات.